ئیلاهی ئیلاهی بیر و باوەڕم لە دەستی گرێ دەروونیەکانم بپارێزە. خودایە هێزی ئارام گرتنم لە بەرامبەر بیر و ڕای جیاوازدا پێ ببەخشە. خودایە هەمیشە بە ئاگا و هۆشیارم بکە تا لەبەر ناسینی دروست و تەواوی کەسێک یان بیر و باوەڕێک بە باش یان خراپ داوەری نەکەم. خودایە جەهلی تێکەڵ بە خۆپەرستی و ڕژدی من مەکەرە ئامڕازی کوشتنی دەستی دوژمن بۆ هێرشکردنە سەر دۆست. ئیلاهی ناوبانگ منێک کە ئەمەوێ هەبم نەکاتە قوربانی منێک کە ئەیانەوێ هەبم. خودایە لە ڕۆحمدا ناکۆکی مرۆڤایەتی لەگەڵ ناکۆکی لە هزر و ناکۆکی لە پەیوەندیدا پێکەوە کۆ مەکەرەوە بە شێوەیەک کە نەتوانم ئەم سێ بنەمایە لەیەک جیا بکەمەوە. خودایە خودایە بەهۆی ڕق و کینە و ڕژدیەوە مەمکەرە گەمەی دەستی تاریکی. خودایە خودایە هێندە خۆپەرستی لە ناخمدا بکوژە یان ڕیشەکێش بکە تا هەست بە خۆپەرستی ئەوانی دی بکەم و بەوە ئازار نەچێژم. خودایە خودایە لە باوەڕدا گوێڕایەڵی ڕەهام پێ ببەخشە تا لە جیهاندا یاخییەکی ڕەها بم. ئیلاهی تەقوای جەنگ تەقوای جەنگم فێر بکە تا لە ئاپۆرەی بەرپرسیارێتیدا هەڵنەخلیسکێم و لە تەقوای خۆپارێزی بە دوورم بگرە تا لە خەڵوەتی تەنیاییدا نەڕزێم. ئیلاهی ئیلاهی مەمخەرە نێو سووکی و بێبەهایی ئارامی و خۆشبەختیەوە. پەرێشانیە گەورەکان، خەمە پیرۆزەکان و سەرسامیە مەزنەکان بە ڕۆحم عەتاکە. چێژ و خۆشیەکان بە بەندە بچووکەکانت ببەخشە و ئازارە خۆشەویستەکان بەسەر گیانمدا بڕێژە. خودایە ئەندێشە و هەستم تا ئاستێک مەهێنەرە خوارەوە تا لە زۆرزانیە نزم و نەگبەتی هێنەر و پیسیەکانی وەک مرۆڤە دەگمەنەکان ئاگادار بم. چەند حەزەکەم خودایە چەند حەزەکەم خودایە گەورەیەکی فریودراو بم نەوەک بچووکێکی فریودەر. ئیلاهی ئیلاهی لە چوارچێوەی زیندانە گەورەکانی مرۆڤ سروشت مێژوو کۆمەڵگە و خۆم ڕەهام بکە تا هەر بەو شێوەیەی کە تۆ ئەی پەروەردگارم منت بەدی هێناوە خۆم پەروەردەکاری خۆم بم نەوەک چوون ئاژەڵ خۆم لەگەڵ ژینگە و ژینگە لەگەڵ خۆم بگونجێنم. ئیلاهی ئیلاهی ئاگری پیرۆزی گومان بە شێوەیەک لە مندا هەڵایسێنە تا هەموو دڵنیاییەکان کە لە ناخمدا نەخشیان بەستووە بسووتێنێ ئەوسا لەو دیو ئەم خۆڵە مێشەوە زەردەخەنەی سۆز ئامێز بەسەر لێوەکانی سپێدەی دڵنیاییەوە شۆراوە لە هەر غوبارێک هەڵبێ. خودایە خودایە ئیرادە، زانست، یاخیبوون، بێنیازی و سەرسامی، ڕۆحناسکی، شەهامەت و تەنیاییم زیاد بکە. ئیلاهی یارمەتیم بدە تا کۆمەڵگەکەم لەسەر سێ پایەی، کتێب، تەرازوو، ئاسن، پایەدار بکەم و دڵم لە سێ سەرچاوەی حەقیقەت، جوانی و خێر تێرئاو بکەم. خودایە، خودایە ئەم وتەیەی دستۆفسکی بخەرە نێو دڵی ڕۆشنبیرانەوە کە ئەڵێ، ئەگەر خودا نەبێ هەموو شتێک ڕێگەپێدراوە، جیهان بێ مانا و مرۆڤ پووچ و ژیان بێ ئامانج و مرۆڤی بێ مانا بێ بەرپرسیارێتیشە. ئیلاهی لە بەرامبەر هەر شتێکدا کە مرۆڤ بەرێو لەنێو بردن ئەبا بە نەبوون و نەویستن گیانێکی پۆڵایینم پێ ببەخشە. خودایە هەر کەسێکت خۆش ئەوێ فێری بکە عەشق لە ژیان باشترە هەر کەسێکیشت زیاتر خۆش ئەوێ تامی ئەوەی پێ بچێژە کە خۆشویستن لە عەشق لە پێشترە. خودایە خودایە لە شکستدا هێزی هەوڵدانم پێ ببەخشە ئارامی لە نائومێدیدا ڕۆیشتن بە بێ هاوڕێ خەباتی بێ چەک کاری بێ پاداشت فیداکاری لە بێدەنگیدا ئاینی بێ دونیا مەزهەبی بێ عەوام گەورەی بێ ناو خزمەتی بێ نان باوەڕی بێ ڕیا باشی بێ دەرکەوتن پایەداری بێ غرور عەشقی بێ ئارەزوو، تەنیایی لە ئاپۆرەی کۆمەڵدا و خۆشویستن بێ ئەوەی کە دۆست بزانێ. ئیلاهی هەموو ئەمانەم پێ ببەخشە.